بینەرانی بەڕێز و خۆشەویستم کاتتان باش. خۆشحاڵم لە هەڵقەیەکی نوێی بەرنامەی پرسیگەن لە شاری سلێمانییەوە لەگەڵتانم. بەڕێزان وەک دەزان ئێستا یەکێ لە پرسە گرنگ و جددیەکان مەسلەی کۆچی گەنجانە بۆ دەرەوەی وڵات و بەجێشتنی وڵاتە کە ئەم پرسە سێ سەوباسی گەورەی لە ناو هەموو گەنجانە دروست کرد. دوێمە هەوڵین لەم ئەڵلقەی بەرنامەکەمانە بە میوانداری بەڕێز سیروان بابان وەرجێڕ و سەرپەرشتیاری یەکێک لە کەمپەکانی پەنابەران لە وڵاتی ئەڵمانیا لەگەڵم گەنجە بەڕێزانە تاوتوێی بارودۆخی کۆچی گەنجان لە هەرێمی کوردستانەوە بۆ دەرەوەی وڵات بکەین لەگەڵمان بن. ڕێزان سڵاتان لەبێ کاک سیروان با لەوە دەست پێ بکەین کاتێ باز لە کۆچەکەین مە بەسمان لە کۆچ چییە؟ خەڵک بۆ لە وڵاتی خۆیەوە کۆچەکە بۆ وڵاتی شکە کاک شاخەوان کۆچ مافێکی سروشتی هەموو کەسێکە باڵم دە کۆچەکە هەموو کەسێ کۆچ کات مافێکی سروشتی خۆمانە جێگۆڕکێ بە ژیانی خۆمان بکەین ئەمە لەلایەکی تر هەنێک هەیە کە بەداخەوە ئێستا لە ئێمە ڕۆڵ نابینی هەنێک هەیە بۆ زانست بۆ وەرگرتنی معریفە یان بۆ خوێندنێکی تر کۆچەکە بۆ کشوەرێکی تر بۆ وڵاتێکی دێ بەڵام لەم دقەیە ئەگەر ئێمە باسی بکەین کۆچی کورد بە باشتربوونی ژیانی بۆ بە ئەمانبوونی ژیانی بۆ ئاسایشێکی تر و بۆ باشتر گوزەرانی خۆی یان ماڵ و مناڵەکە یان مناڵەکانی ئەم کۆچە ئاوایە زۆر پێم خۆشە لە سەرەتایە بڵم ئەم بەشەی ئەم چەند ساڵەکە کورد کۆچەکات نە لە برسایە نە لە ترسایە کەواتە هۆکاری کۆت چییە بەو شێوە لێشاوی کە بە چەند قۆناغێک لە هەرێمی کوردستان گەنجەکانی ئێمە کۆچەکەن دیاری ئەەکەین من قۆنا ئەم چەند قۆناغا چەند ساڵ سێ ساڵی نائارامی کوردستانە خەڵک هەستەکات ئەڵێ ئێمە وەختی خۆی قاتوقرێکمان بینی نائارامیمان بینی نەباوەڕبوون بە سیستەمی وڵات باوەڕبوونی نەماوە بەوەی کە لێرە بەرەو باشی ئەڕوا بێ ئومێدیەکە لە دوای ئەوە من زۆر کەس لەگەڵ کە قسەیان لەگەڵاکەم خۆشم بینیم ئەڵێ کە ئەچین بۆ فەرمانگەکان وەکوو ئینسان معاملەمان لەگەڵ ناکرێت کەواتە با لە کاگمیران یەکێک لەو گەنجانەکە خۆی ئەزمموی کۆچیە کۆچی کردو با لەو پرچین تۆ بۆ کۆچ کرد زیاتر پەیوەندیە بوو بە ژیانی و گوزارانی خۆمەوە کاک شاخەوان بەڕاستی بە ڕێژەیەک وە بە ڕێژەیەکی زۆریش لەبەر بار و زۆفی ئێستای کوردستان چۆن کۆچ کرد ئەو ڕێگایە چۆن گەیشتی بەچم قۆناغی گەیشتی تاوان لێرە بە ڕسمی چوومە تووشە لە تووشیاشەوە بە قاچاخەتا ئەڵمانیا ئەکرێت تۆزە باسی معاناتی ڕێگەکەمان بۆ بکەیت چۆن ئەو کە گەیشتی تە ئەوێ تووشی چی بووی بۆ بڕیاری دابگەڕیتەوە بەڕاستی کاک شاخەوان ڕێگا معاناتی هەر زۆر زۆرە تۆ جاری وایە بە کاتێکی کەمیش ئەگەیت ئاوێ بەڵام بۆ نمونەسا من بە چۆن ڕۆگەشت ئەڵمانیا بەڵام لە ناو دۆڵمەش کە ڕۆیشتین لە بینی یۆنانەوە بۆ بولغاریا شەش ساڵ لە سەرقاچێک وەستاون جاری وایە لە ڕێگا هەیە بەڕێی ئاوە ڕات زۆربەی کاتەکانیشی ڕۆشن باوەخنکانە ئەتر هەیە بە چوپە ڕوا بۆ نمونە هەیە بە زەوراقە ڕوا ڕێگا هەیە هەفتەی لە تورکیاوە سەرەکەی بۆ ئیتاالیا نانی لێبڕێ بەنزینی لێبڕێ کاتی لێبڕێ ئێمە بلحەمدوللا بە ڕێگەی وشکانی ڕۆیشتین بە کاتیش کەم گەیشتین بەڵام تۆ زێ ناڕەحەت بوو دوایی لەسەر باسکردن لە ناڕەحەتی کاکسیوانەمێ سەرنجی تۆ بۆ ڕاپێشم کە گەنج کە لێرەوە کۆچەکە بەو هەموو معاناتی کە بەشێکی کەمی کاگمیران باسی کرد ئەگاتە ئەوێ تۆ وەک وەرجێڕێک لەوێ کە ئەو پەنابەرانە یێنە لای بەڕێستان چۆن تەعامونیان لەگەڵاکەن ینی پەنابەر کە ئەگاتە ئەوێ زمان نازانێ شارەزای وڵاتەکە نییە هیچ نازانێ ئێوە چۆن لێ تەعامونیان لەگەڵاکەن وەکو وەرجێڕێک وکو سەرپەرشتیارێک ئێمە خوێنومانە لە وڵاتە ینی ڕاهێنراوین لەسەر ئەو کەسێک کە لە وڵاتێکی نائارامەوە یان بە ڕێگایەکی نائارامیەت پێویستی بە وەرجێڕێک هەیە پێویستی بەوە هەیە فێری ئەوەیکە ئەمان لێرە هەیە بیهێنیتە سەر سیستەمێک کە ئەو سیستەمەی وڵاتەکەی خۆی ئیتر لە هەر شوێنێکەوە هاتووە ئەو سیستەمەی کە ڕێگا لە ڕێگای ئەو باندانەوە کە هاتووە باش هاتوویان خراپ هاتووە ئەو نەهامەتیانەی کە بینیوەتی برسێتی بینیوان نەیبینیوە یان لەژێر چترا خەوتوان لەژێر ماڵا خەوتووە پێی بڵێیت ئەو شتە تەواو بوو هاتیتە وڵاتێکی ئارامەوە ئیترە وڵاتە هەر شوێنەکە یەکەم شت کە ئێمە دەستی پێکەین لەگەڵ یان هەموو ئەو هاوکارانە دەستی پێکەن یان ئەو مامبرانە ئەو کەسان دەستی پێکەن ناونووسکردنی ئەو کەسانەیە ئیتر کات ئەخایەنیان ناخائێنێ خستیان ینی دامەزرانیان لە ناو ژوور و ماڵەکانە
چارەسەری پزیشکی و پشکنینی پزیشکی بە تەواوەتی اینجا وردە وردە لەگەڵ سیستەما ڕایەن. کێشەی هەرەسەرەکی ئەو خەڵکانەی کە لە وڵاتێکەوە یان سیستەمەکەیان جیاوازە لە سیستەمی ئەوروپی ترسانە لە پۆلیس، ترسانە لە کەسی فەرمانبەر، ترسانە لە واقعێک کە ئەو چاوەڕوانی نەکردووە. ڕایەن ئەهێنرێت یان ڕایەن ئەهێنین لەسەر ئەم شێوازە هێدی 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 اینجا طبعاً لە کەسێکە و بە کەسێکی تر جیاوازە، ئایا تەحملی ئەکا یان تەحملی حەزەکەم لەسەر ئەو نقطەیە بۆسیم بۆ خەڵکی ئەمە لە پۆلیسە ترسێ، ئایا پۆلیسی ئەڵمانی ترسناکن وەکو ئەوەی کە خەڵک لەیان ترسێ یا بۆچی ئەوان تو شێواب؟ پۆلیس بەگشتی پۆلیس پۆلیسە، یعنی مامۆستای قوتابخانە لە سەرەتایی تۆ لێ ئەترسی لە ناوەندی ئەبی بە هاوڕێ لە زانکۆ وەکو ئەوت لێیە. پۆلیس هیچ کات هیچ لە هیچ وڵاتەکان نییە پۆلیس بڵێ هاوڕێمە، هەر قەدەغێتەوە بە پۆلیسی بڵێ هاوڕێ یا بڵێ براکەم. بەڵام ئەبێ بزانین ئەو پەنابەرە لە وڵاتەوە کە دەرەچێ سەری قاچاغە، ینی بە نایاساییە، هەتا ئەگاتە تورکیا، لە تورکیا هەر بە نایاساییە، پاسپۆرتی لە جرفانایە بە ڤیزاتەوە، بەس کە بڕیار لە خودی خۆیان لە ناو مشتی خۆیان بڕیار ئەیات ئەڵێ دەر ئەچم بە قاچاغ، خۆی بە قاچاغ ئەزانێ ڤیزەشی پێیە، هەر بە ترسی پۆلیسەوە ڕاجگە لەوەی باندەکانیش ئەیترسێنن، چونکە ئەگەر تۆ مڵۆزمێکی بۆ پەیانەکەی ئۆپارە نایات، ئەگەر تۆ بڵێ وەڵات ڕێگەکە ئازاد و لەوات پێویستە بە قاچاغچی و باند و ئەملا ئەولانی ئەیترسێنێت تا ئەگاتە شوێنی مەبەس، کە ئەگاتە شوێنی مەبەس هەنێک شت هەیە لە بادگراوەندی مێشکیا ئەمێنێتەوە. اینجا طبعاً خەڵکی شوتۆتی کاکە ئەڵمانیا نازیە و ئیترەکەویتە سەر ئەو قسانە ئەڵمانیا وایە وایە ئەملا ئەولا، بەڵام پۆلیس تا ئەو کاتەی تۆ مافی خەڵکە پێشێل نەکردووە یان سزایەك لەسەر تا نەسەپێنراوە یان غەڵەتێکت نەکردووە، پۆلیس چی ولیەکا؟ بەڵام کە هاتیتە سەر ئەوەی غەڵەت پۆلیس هەر پۆلیسە ئەڵمانی بێ ئەفغانی بێ. کاک میران، کە تۆ گەیشتیتە ئەوێ زمانی نازانی وڵاتێکی تازەیە، ئەزمونێکی تازە، تووشی چی بووی؟ مەس ئەو بینی هاوڕەکانێ پەنابەرەکان لەوێ ژیان و گوزەرانیان چۆن بوو؟ عادەتی ئەوەڵی کە چیتە وڵاتە کاک شاخەوان، سێ مانی ئەوەڵ لە کەمپی تەسفیاتایی، کەمپی تەسفیاتەکەش سێشەمە ناخواردی تیایە، ئاوی تیایە، مەعاشیشی تیایە، کە سەرەتا ئەگەیتەوێت دەری کاک سیروان وتی خۆ ناونووسەکەی یەکسەر جێگەی خەو بۆ نمونە فڵچەی دەم و دانسابوون ئەو شتانە بەتانی پشتی هەموو تێنێ و ڕقەمی ژوورێک تێنێ، ئەڵم چۆ بۆ ئەوێ هەتا ئەو ڕۆژەی کە مقابلە ئاکری دوای ئەوە نەقلەکەی بۆ کەمپێکیان دایمی یان خانوو وەرەگری یان شوقە وەرەگری مەرژێ لە ناو شار بێ، جاری وا لە دیەکە دەنێ، جاری وا لە شارە گەورەکانی شاد دەنێ، هەرکە شانسی خۆی. ئەو ڕێگایی کە تۆ پێیان ڕۆشتی ئەوە هەموو عەزاب و مەینەتەی کە خۆت هەڵێ هەندێک جار ئاسانەگەیت، هەندێک جار زۆر بە ناخۆشیەگەی، کە گەیشتیتە ئەوێ بیر مەسەلەن بیر لە واکەیتەوە ئەو ڕێگایە ئەوەی هەیە ناکە تۆ بۆی هاتی؟ کاتەکەی زۆری نەبەر بۆ من هەتا ئەوە چۆن ئەڵێ تەسفیکەم لە مێشکی خۆمە، زۆر نەمامۆ لەوێ سا برادرم هەیە لەوێ کاتە لەگەڵ ما بووە، ئێستا زۆر بیان باشن و زۆر بەشیان هەر من قەراری گەڕانەوەیان ناو بەتەمان بێنەوە. ئەمێ قەوسێک لەسەر قسەکانی کاک میران. کاک میران یەکێکە لەو گەنجانەی کە هاتە ئەو کەمپەی کە من لە ئیشەکەم لە نوێ منستەر لەگەڵ چەند گەنجێکی ترا زۆر بوون، لە دوانزە بۆ زیاد بوون. تا جێیان بوو لە کاتێکا بوو کاتەکەی زۆر سەخت بوو، یعنی بە هەزاران کەسە هاتن، بە هەزاران کەس ڕوویانەکردە لای ئێمە، ئێمەش جێمان بینە پێش چاوی خۆی، کاک شاخۆنیا بینەری بەڕێز بێنێت پێش چاوی خۆی، کەمپێکمانە بوو جێی 300 کەس بوو، 400مان بووها بوو، بە 700 بوو، بە 800 بوو، بە 1000 کە کاک میران و هەنێ بە هاوڕێی تر هاتن جێ نەبوو. کەمپێکی تازە دروست کرایەوە هەن ناو کەمپەکە، کەمپێکی تازە بە بودجەی 10 ملیۆن ئۆیرۆ دروست کرایەوە تازە، ئەمان وابزانم ئێوە هاتنە ناو کەمپە تازە گۆتاییدانەوەوان. ئەفۆ کاک سیروانیش قسەکە 6مان پێش وی من بگەمە ئەوێ ئەو کەمپە داخرا بوو، ئەی نەفەری نەبوو، کاتێکا بوو بە 2200 کەس لە مودەی 3مان 4مانە. ئەوەی کاک میران، ئەفۆ کاک سیروان، لێ تۆ قسەتەکە لەگەڵ ئەو گەنجانی کە لەوێ بوون، هاوڕێکانی ئەوانی کە لەوێ بینین کورد زمانەکان، هۆکاری هاتنی سەرەکی ئەوان بۆچی ئەگەڕایەوە؟ دۆخی نەفسی ئەوان چۆن بوو؟ مەسەلەن خۆشحاڵ بوون بۆی کە گەیشتون و بڕیارە نابوو بمێننەوە یان لە باریدۆخێکی نەفسی خراپە بوون و بڕیارە نابوو بگەڕێنەوە؟ حەزەکەم سەرنجی بینەر بۆ ئەو ڕاکێشی کە دۆخی پەنابەر بە تایبەتی گەنجەکان لەوێ دەچێت. کاک شاخەوان لە هەردوو جۆرەکەی تیا بوو بەڕاستی، ڕاستیەکەی لە سەیاسی بە چاولێکەری هاتەبوو، لە سەیاسی ئەتوانم بڵێم لە سەیە هەفتەشی بە بۆنەی بارودۆخی ئێسی کوردستان و سەفەری کردووە، وەکو لە دەمی خۆیانم بیستووە. من دووەم جارم و ساڵی 2013 ڕۆشتم لە ئاسی ناجیرام، کە لێرە ڕۆشتمیایی بە جدی خەڵک خواافزی لێ ناکردم، ئەو کاتێن بۆ چۆڕێ بە ئەوروپا، تاوان پەیوەندی بە بارودۆخی ئێسی کوردستانەوەیە کە لەم ساڵە زیاتر ئەو کۆچ مەسەلەن ئەو بارودۆخە چیەتی کوردستان ئێستا بۆ نمونە بەسیترین شت کە بە حساب بەسیترین شتە بێ مەعاشی، یعنی مەسەلەی سەفەری ئەو گەنجانە قەزیەکە ئابووری بوو یا مەسەلەکە بارودۆخی سیاسی بوو کە جێگیر هەردوو چیتیا بوو، بەڵام بارودۆخی سیاسی زۆرتر بوو.
مثلا لە چ لایەنێکی بۆ بارودۆخی سیاسی بۆ گەنج لە بارودۆخی سیاسی ئەم وڵاتە ناڕازی بوو؟ تیابووی ئیشم نەماوە، تیابووی معاشم کەم کراوە، تیابووی هێر معاشم نەماوە، تیابوو بۆ نمونە سەیارەکەم پێ بای سێ دەفتەرە، ئێستا 1760 گەڵەیان ناومەتێ میش لەبەر سەفەرەکەم و لە وڵاتە دانانیشم. کاک سیروان، تۆ ئەوەندەی کە لەوێ لە ناو کەمپەکانە هەم وەکو وەرجێر هەم وەک سەرپەرشتاری کەمپەکە هەم ئەوەنەی کە قسەت لەگەڵ گەنجەکانە کرد، هۆکاری سەرەکی کۆچی ئەو گەنجانە چی بوو؟ بۆ هاتبوون بۆ ئەوێ؟ ناکرێ من لە چەندێ ڕێگا هۆکاری سەرەکی ئەو هەموو خەڵکە بجۆزمەوە بۆ بینەری بەڕێز، بەڵام من ئەم پرسی جیاوازی ئێرە جیاوازی ئەم کەمپە یان من لە دەروی کەمپەکانیش بە بەردەوامی لەگەڵ خەڵکا بووم، سەرپەرشتیار بووم لە دەرەوە، هەنێک کەسە بوو پێویستی بێتەوە بەردەوام ئەوەی کە زیاتر بەرجۆی منەکەوت، ئەیان و لێرە ئەیان و تۆ مامەڵەیەکی ئینسانانە لەگەڵ منەکەی، پۆلیس مامەڵەیەکی ئینسانانە لەگەڵ منەکەی، فەرمانبەرەکان فەرمانگەکان مامەڵەیەکی ئینسانانە لەگەڵمانەکەن، ئەمەمان کەم بوو، یعنی ئەمە من ئەمەوێ ئەم مەسەژە بگات، وتمان نە لە ترسانە لە برسا، هیچ کەس برسی نییە، هیچ کەسی ترسی لێ نییە. مەسەلەی مەعاش حەزم لێ یەکشت بڵێم، مافە حکومەت بیات، پێویست ناکا من ڕوبعێکم پێ بیا پێم نەبێ، من ملیۆنێکم پێ مافی خۆمە مەعاشم بیتێ، ئەمە لەلایەک ئەمە کۆمپلێت هەڵیەگرین بۆ شوێنێکی تر، یعنی کە مەعاش نەبێت ڕائەکەیت یان شتێکی با پارەشت پێ بێست، ئەوە مافی خۆتە تۆ ڕەنج ئەیت بۆ ئەوی مەعاشوەگی، ئەمە لەوێ هیچ ئیشیش ناکات، بەڵام لەبەروی کە پەنابەریت هیچ مەزدەری ژیانێکت نییە، پارەیەکی کەمت بۆ ئەبڕنەوە بۆ ئەوەی تووشی بە کوردەی خۆمان تووشی ڕسوایی یا برسێتی یان نەهامەتی نەبی یان وات لێ نیە بچیتە سەر جادە خەڵک ڕوتکەیتەوە. کەواتە من لە قسەکانی تۆ تێگەیشتم، قەزێم گەنجانە مەسەلەن کێشەی گەورەیانەوەی بەهایان بۆ بگەڕێتەوە، ڕێزی گەنج لەم وڵاتە نەماوە و لەوێ ئەوەی کە لە تۆ تێگەیشتم هەم لە پۆلیسەکانەوە هەم لە بەڕێوبەرەکانەوە هەم لە وڵاتە ڕێزیان لێگیری و بەهایانەیە، کێشەکە ئەمە بوو. بەلایانی کەمەوە زۆربەی زۆریان بۆ من ئەم سیگناڵە و ئەم مەسیژەم بۆ هاتووە، بۆ نمونە من پەیجێکم هەیە، لە پەیجەکە ئیتر پرسیار هەیە، هیوا هەیە کە دوای دوو سەعات وەڵامی نێیتەوە دڵی ئەتەقێ، نیشانەی پرسیار بۆنێ بۆ جواب نایێتەوە دکە عاجزە بێت، ئەم عاجز بوونە تەحملێکی ئەوێت. من بەلایانی کەمەوە کاک میران ئەکەم بە شاهێت، جیاوازی شەقامەکانی ئەڵمانیا کە خۆت بینیوتە لەگەڵ شەقامەکانی ئێرەیا چییە؟ جیاوازەکەوەیە خەڵکەکەی پارێزێ بە جدی کاک شاخەوان پاکتامیزی هێلێ، فڕیانی دەبە نییە، گوڵە بە ڕۆژە خواردن توێکەڵ فڕیان نییە، مقەبایە دانیشی لە سەری دوایی کە ڕۆیشتی هەڵی نەگریتەوە شتی وان نییە، جیاوازەکەی بەزەوە، یعنی هەموو کێشەکان لە خۆمانەوەیە، یعنی کێشەی سەرەکی ئەمە خۆمانی کە ناتوانین وڵاتێکی وا بنیادنین. من شێوازێکی تر ئەڵێم، ئەڵێم منیش کە 19 ساڵەم و پێش ڕۆشتم لەوێ دانیشتم، براکەی بەڕێزیشت یار کەسێکی کە کە لەوێ ئەژی وردە وردە پێڵێن تێکەڵبوون بە سیستەمی ئەو وڵاتە، بالەوە دەرچین ئیتر کاکە من پارەم پێ نییە ئەڕۆم، پارەم پێ و هەر ئەڕۆم، حەزم لە سەفەرە ئەڕۆم، کاکە ئەڕۆم و یەمەوە، هیچ کێشەنی ئەمە لێرا کێشە دروست ناکات، کێشەکە لەوە بۆ ئەڕۆم چی فێر بووم چیم هێنایەوە. بۆ نمونە ئێمە بەیانی لەگە کاک میرانە پێشەوەی ڕەسم بگرین لە دەرەوە، پێم خۆشە کامێرەکان ڕەسم بگیری ئێستا سەیری یەکەین ئێرە پاکوتەمیزە، هیچ بی نییە، وڵاتەکە بە پیسی بە جوانێ شۆشەوە پاکیان کردەوە، دە عەسر وەرنەوە ڕسمی بگرم زانن چییە. من ئەڵێم کێ ئەو خەڵک ئەم شوێنە پیزەکاتەوە، منم بەڕێستی براکەی منە و براکەی بەڕێستە، کێ ئەو سارەی کە لێ ئەخڕێ بە نامۆیی لێ ئەخڕێ، کێ ئەم شتانە سیستەمە تێگەیات فێر ئەبین لە بەلایانی کەمەوە کاکبیران لەگەڵ هەموو هاوڕێیان فێرت ئەکات لە ترافکلایەتی سوور نەپەڕیتەوە، عیبەکان ئەمەیە، ئەم خەڵکی کە ئەڕوا بۆ ئەوێ شت فێر بێت ئەم شتانەش فێر ئەبن کێنەوە ئەوێ ئایا بەرجەستە ئەکری یان ناکرێ، ئەمە سیستەمەکەی. کاکسیروان با من سەرنجی کاکمیران بزانم لەسەر ئەوەی کە تۆ هەموو ئەوە هاوڕێیانەی کە ئەوێتان بەجێ هێشت لێرەوە بە دڵشکاوی و نیگەرانی لە نیشتیمان ڕۆیشتوون، بەڵام دیسان لەوێش بە دڵشکاوی و نیگەرانیەوەتان بەجێشت و هاتنەوە، ئەم جیاوازیە چۆن بوو؟ بۆ بڕیارتان نابێنەوە؟ ینی دۆخی ئێرەتان پێ باش بوو یان قەراتان نابێنەوە لێرە؟ کاکشاخەوان هەر کەسە و هۆکاری بۆ نمونە تایبەتی خۆی هەیە، زیاتر هۆکانەکان دەردی کاکسیروان وتی هەیە بۆی عاتفەوە، هەیە لێرە خۆشەویستی بەجێشت و کەسی خۆشەویستی نزیکی خۆی هەیە، بۆ نمونە خۆی تەحمل ناکات لەوێ ڕاستە، یعنی لەوێ ئەوەڵ تۆ هەل لێرە بچیتە شاری تری کوردستان دانیشی بەلایانی کەمەوە ساڵێک دەوێ هەتا ڕاییت لەوێ تەحمل کەی بەجدی باشە، بەس هەیە تەحمل ناکات، ئەمە کوڕێک ها بۆلامان بەجدی یەک شەو تەحملی نەکرد، ئەستا تکما بۆ بڕی بۆ سویل وتیان لە سویل کاکسینوان زووتری گەڕێنەوانەیە بە هەفتەیە لێۆ ناردیانەوە. باش کاک میران، تۆ خۆت ڕۆشتیتە ئەوێ ڕێگاکەت بینیوە، دوو جار محاولەت کردووە لەوێ بووی لەوێ ژیاوی،
ئێستا حەزەکەم دوا سەرنجی تۆ بزانم دوا قسەی تۆ بۆ هاوڕێگەنجەکانە بڕۆن بمێننەوە لەوێ چی بکەن حەزەکەمەوە بزانم من حەزەکەم بە ڕای خۆیان بێ بەڵام ڕۆیشتن چۆن یان ئەوە تا بە جەواز بە فیزا یان ئەوە تا گەیشتە سەرەوەی کار بە تاوەتی حەزیان بە وڵاتە نەمێنێ وڵاتی هیچ نەمێنێ بە ڕێگەی وشکانی نەک ئەبەر لەگەڵ ڕێگەی ئاوانی کاکسیروان با سەرنجی تۆ لەسەرەوە بزانم ئێستا ڕێژەیەکی زۆر زۆر لە گەنجیە وڵاتە کۆچی کردووە ئەوەشی کە ماوەتەوە بەشێکی کەی بەنیازە کۆچ بکە بە هەر هۆکارێک بێ حەسەکەم سەرنجی تۆ بزانم لەسەرەوەی کە گەنج کە ئێستا یێتە ئەوێ لەوێ تووشی بەریەکەوتنێکی تازە بێ چی بکە تۆ حەزەکەم سەرنجی تۆ بە حکمی بەرپرسی کەمپەکەی و وەرجێڕی لەگەڵ پەنابەرەکانە چی بکە لەوێ باشە ئەوەی ئەیکات خۆ گونجاندنێکی تەواوە بە سەبر و تەحملێکەوە بێتە ئەوێ پەلە نەکات لە قەراری چوون و پەلەش نەکات لە قەراری بڕیاری گەڕانەوە بیری کە سوکار مەکەم ئەمێ ئێستا بڕۆمەوە بیری خێخۆشەویستەکە مەکەم ئەمێ ئێستا بڕۆمەوە سەبر کات هەنێک شت فێر بێت لە سەفەر هەمومان شت فێرە بین تۆ سەفەر کە بۆ هەر شوێنێکی ئەم دنیاە بەلایانی کەمەوە خەڵک ئەزناسی بەناییکەم زمانێک تۆزێک فێرەبی تەحمل کردن سەبرکردن فێربوون فێربوونی ئەو میتۆدەی خەڵک بۆ وایە بۆچی خەڵگەڵێ هەموو قسێگەم ئەیکێنە لە کاکە لە ئەوروپاوانە لە ئەوروپا بەشێوکتر ئەی بۆ ئێرەوالێنەکەین نیوەی خەڵکی ئەم وڵاتەمان لەوێ بەلایانی کەمەوە چەندمانێکی بەسەر بردووە بوەستن فێربن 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 بە فێربوون گەورە ئەبن دەست خۆشکاکسیران مە ڕێزانێمە هەر بەردەوامین لە تەوەرەکەمان پاشکەمەیەکە قسە لەسەر هۆکاری ئەو گەنجانەی کە بەنیازن لە ئایندەیە کۆچ بکەن زانین ئەوان بۆ ئەیانەوێ کۆت بکەن ئایا دۆخی سیاسی و ئابووری لە هەرێمی کوردستان ئەوەندە خراپەکە ئەوان گەشت بنەوە حاڵەتە ڕەشببینەی کە هەر بڕیاریان ناوە کۆچ بکەن دوای پاشکەمێکی کە وەڵامیان پرسیارەمان دەسەکەوێتەوە بەڕێزان دووبارە سڵاوتان لێبێ ئێمە لە تەوەرەکەمان بەردەوامین بۆ گفتوگۆکردن لەسەر دۆخی ئەمڕۆی گەنجان بە تایبەتی کۆچی گەنجان لە ئەمڕۆی هەرێمی کوردستانە کاکسیروان با لەوە دەست پێ بکەینەوە ئێستا گەنج لەم وڵاتە هەموو ڕێگە مەدەنیەکانی تاقی کردوێتەوە و ناومێت بووە لە دۆخی ئابووری و سیاسی لە هەرێمی کوردستان تاکە هیوایە کە لە بەردەم گەنجاماوە کۆچکردنیەتی بۆ وڵاتێ تا لەوێ بینای خەونەکانی خۆی بنێ بۆ گەنجنێ بۆ سەفەرنەکە ئەو هیوایە هەر ئەبێ بۆ ئامانجە بگا ئەمە مافێکی سروشتی خۆی دی کەس ناتوانێت ئەو دەست ئەو مافە ئەبێ دەستەبەر کرێ نابێت ڕێ لێ بگیرێ بەڵام ئێمە ئەڵێین بە میتۆدی جیاواز بکەن بە ڕێگای یۆنان بە بەحرمێن بۆی نەخمچێن ئەو شێو شێوازەی کە هەڵی ئەبزیێریت ئەبێ شێوازێکی تەندروست بێ بۆ خۆت و بۆ خانەوادەکەت نابێت تۆ بڵێ من ڕێمان و نەهام نەمانە ئەیگرمە بەر ئێمە ئەڵێین یا هەموو کەسێ ئەڵێ تەوان ڕێگەی مەدەنی کو گنەگیرراوەەوە ڕێگەی مەدەنی ئەوەی بچتە بەر سەفارەتێک داوای ویزە بکەیت ڕێگەی مەدەنی ئەوەیە تۆ یەکەمی ئەم وڵاتە بیت داوای زەمالە بکەیت ڕێگەی مەدەنی ئەوەیە خزمێکت لەوەیە ئیشێک بۆ دەستە بەرکە ئەمانە تاقی نەکرانەوە من گرنتی ئەوە ئەم کە زمانی تاقی نەکردوەوە بە دەلیلی ئەوەی کە هەنێک گێت لەو ڕێگەیە ئەڵێ دوو دەفتەرم سەرف کردووە دوو دەفتەرەکە لە خودی خۆی بە ساڵێک سەرفی کردای ئەم وڵاتە ئەوە تا ئەبینین من وای ئەبینم ڕەنگەی کیشکە بە شوێکتر بینین ئەوەنەی ئەمان تایە تۆ ساڵێک سەبرکەیت ماشە سەفەرکردن کۆچکردن ڕۆشتن هاتن مافی سروشتی هەموو کەسێکە بەڵام ئەبێ ئەو کەسە ئەوەنە ڕەچاو بکە ئازارێ بۆ دایک و باوکی بەجێنێڵێ ئازاری بۆ نەوەکان بەجێنێڵێ ڕێگایەکی خراپ نەبێت کە ئایرانێکی تر بخینچێت با سەرنج جێم هاوڕێ ماوەرگری لەسەر ئەوەی تۆ گەنجێکی بۆ ئەتەوێ ینی بۆ چوونی تۆ لەسەر کۆت چییە بۆ ئەتەوێ وڵاتە بەجێبێ بەڵێ کاک سیروانجان باسی ئەوی کرد کە هۆکارەکانی سەفەرکردن یعنی بانوع شەوەیە پێویست ناکە بە بەحرابێ یان بە فلان ڕێگە و فلان ڕێگە سار ڕێگە هەیە ئێمەش ڕاستە هەموو گەنجێ خولیا و ئاواتێکی هەیە لە ژیانە بە تایبەتی گەنج لەم وڵاتەیە یعنی گەنج لەم وڵاتایە لە زۆر ڕۆ بێبەشە لە هەموو خۆشیەکە گەنجێ تەخەڕوجی کردووە هیچ کێش هیچ ئیشێکی نییە نەدامەزرێ نە هاوکاری ئەکرێ بۆی لە کەرتی تایبەتە ئیشکە بێکار و بێ ئیشە سۆڕێتەوە یعنی مافی خۆیەتی کە بتوانێت سەفەرکە بۆ ئەوەی وەکو ئینسانێک تەعاملی لەگەڵا بکرێت بۆ پێویستە هەموو ئینسانێک کاتێک کە سەفەراکە یعنی خۆی پێویست ناکە هەنێک کەس ئامۆژگاریکە و چیەکە چینناکە لە برم ئەم کەسە تەمەنێکی بەڕێ کردووە و خۆی ئەزانێت خۆی باشتر ئەزانێت چیەکە و چینناکە بۆ لە ڕێگەی وەکە ئەڵە کاکسیروان ئەڵە لە پێویست ناکە لە ڕێگەی ئاویەوە بێن ئەتوانێت چەنەها ڕێگەی ترێ ڕاستە بەڵام ئایا ئەو کەسە ئیمکانیەتی ئەوەی هەیە
لرگی یعنی بشوی کی راست خو بتوانی سفر که من امیر سرنجی تو لسر او بزنم دوخی امولاته اون دخراپه که تو هشتا هیوایک دی بویکر رین مای گنز که لر چرگه که و بیانی برون امولاته بدلنیای و که اخشا خوان بدلنیای و من پیدالم زو زو خراپه گنز شه اله امولاته برواده به پینچ هزار نر ده هزار نر لگیفان یعنیه یعنی کابران دا صلات يم هريمه ناشاري كردوه يعني بشويه لشيوه كان ناشاري كردوه كبروه هر شردوني بدمي بي بلا بلا بروه بس بشويه لشيوه كان ناشاري كردوه ككوسكا تو شي بو ندو زيتو جامعي تواو كردوه پيمانگاي تواو كردوه هر بشي كي تواو كردوه هيچ رگچاري كي نيه هيچ ايشي كي نيه ناتواني داب مزري فاري اويني بتواني لشونه كدوكاني كاكسيرو انا ميم هاو ريمان باسيا كان لوي او بهشته هي كهمو اماني بو دابين كره او بهشته هيا بل عم دابين كرنكي وطمان صبري كي دور درجي و تا خود گنجيني كابرايك ل بنگلاديش و هاتو بو ايره ايله كم روجا هاتو ته ايره جياني كي خوش بو بيت ايله كم روجا هاتو او هم پاري دس كي كه معلوم نالي ل ل بنگلاديش يال سريلانكا بجيني نخير او بهشته بو يكه كه كشش ساليان ده سال پيش برستانو هاتو بو اوي لوي من بخوم که استاله روستاوم توالتم پاک دوتو ارزم پاک دوتو خاون مطعم بوم خاون کار بوم کگری کاریم کلو بیا کار بوم خوندومه لگل اوی که من لمالو خوندومه شوکه ایشم کدو هاتو مطل مالو خوندومه آیا اما ام صبر و تحمله آیا استاتو اود هيا کاگ سیروان جان ازانی چون خوی کیشه گنز لم رویا بو نمونه لتمنه کی معینه ام گنجه پیوستی بوی هيا جنبینه همو کسی يعني لجاني ارزوي او زواسكا وبيو جاني كي مرتاح بيكوني بلام لاسايا اگر كابرا بيو زواسكا او گنشا بيو زواسكا يعني او نيتر كي شغان قلتر ابيتو لوسي اگر بيشتد بس كي شي خوي هبو بي دواو كي شي هاوسركي يتسه كي شي منالكان يتسه اگر بيشتر خوي تواني بيتي سرن جيتو بو اور راب كي شم كاك سيروان بس يك دنيا ايشي قرص وغران ونراحتي كركلا بلا اوروبا التحمل بقنا وقنا غميام كي بو توزي بغي بو خيالاني كليرو بو يروي اگر گنجک لولاتک خوی او بکاب مینته و باشتر نیه یعنی اوانی کله وه لیرش نیه کاک شاخوان یعنی من پیدالم گنج لیره زور ایشت وانه بکا بس نیه نیک شگاون خو ازانی و گنجک کله رو چه و اروپا ازانی لبیدات او باشتنیه ک چاوریکا پیستی به باندوبونه پیستی به ازیدانه پیستی به صبر به تحمل بلام لبر او لیره اسویک رونی نیه گنجا هیچ یواگی نیه به یعنی بطاواتی به متمانه بو برانبر خودی ده صلات بوی ناچاره کوچکا کاتی که کوچکا لیو راسته لیوسی سال یکم یا سالی دوم جورک ل توشی که شب بلام زمانتی جان هیله زمانتی رزگرتن هیله یعنی تو آن زمانتی جان و رزگرتن هیله زمانتی جان با کل مرجی هی زمانتی جان با شوی که بچوکترین کس یا نزمترین استی جان هی معاشتی اینه اگر لکم پابه من حذقم پیدا کنم چونه ليرو رويتا لقال قاچاخ شيكار ريكو يا خود بري خودر اجيت المانيا لالمانيا اتخنا كامبيكو شش بو هشت حفته لكامبيكا اجيت لو كامبيا اجيت جي انيكا سري ناني بياني سرغرتنا ني ورو اي وارا سرغرتنا خوارنيكا تامينك تاميد نكردوا باركيك ادني هر سرغرتني باركا اگر كامبكا هزار كسي تي ابي ني بيرچاي خو هزار كس هزار دقه چاور ريكر كسو دقيق بيچي هزار دقه چاور ريكين انجا لا ألمانيا أبونا منا ألمانيا غلطي سيستما غلط تذكرت غرامة أكري غلطي هي كم غرامة هي كم غلطي دوم بونا منا من مجموعين منا دين أوش تاني كليرة عيبة أجر من قسم بتوبري رنع عيب نبي لا ألمانيا عيبة أجر من جرجي خوات أوايلك أو عيبة ليرة رنع بعيبة نبي أجر من لا ترافيك لايتي سور ببرمويا خم ما لزلامك نلم عفو عيبني لا ألمانيا عيبة أجر لدوكانك شو تجوره وبتجروه شو تجوره عيبة ليرة عيبانية أمش تانا عيبة ليرة أجر دانش مقاتم قصصر قات عيبة احترام برام بركة منك لو بلام لوي قصة كرني هنا نام عقول أنا عيبة يعني لوي أمي تو دانا آية تو خود بقول جاني لقال أمي تو ده لقال أم شوازة أتواني أمها متقيد وأمها ميكتو صالة هاي صالة بمنالي فير يعني كده أمش تانا تو خود رأيني بصالك تو يتأوي يك دنيا بهشت بخودانا وكاجيت يك جار بهشت مانغ لنا وكم بيكاي لقال افغانيه قال لقال اسيبيه قال بعد عين سرن جوار غرم لا سر امي دو عين سرن جوار غرم لا سر اويكا اي وي مثلا اي ما همو مانغن جيل مولاتا هيج اسوي كي روني لبردم اي ويا كدوخي سياسي ابوري لمولاتا باش بو كوج نكان اويكا لوي بو معذابه وايكن ككاكسيروان باسي كر او نارونيك لا عنده ليرن
أو نابين إيه وكتاني وسافر كاكشا خوان لا يهمو من رونا يعني جنس لم بلاتها لصالاني نوتا كانا نوتو حوتو نوتو وشتو نوتو نو سفر يكر بودوكا لا برتشيبو يعني نبوني هيش خزمة بزارية نبوني كار نبوني بيداوستيا كاني جيان ناراحتي لم بلاتها سياستو بيزاري خلق كواي كردوا عمدة صلاة وايلة ومالاني خلق كردوا وبتاي باتيش تشيني جنس بازجاكيا وايلة كردوا الربكا او انا كتشان صالة لنواتو حوتو نواتو وشتو نواتو نواتو روشتون بو دوري ولات لبر ام هوكارانا روشتون استا جنس لم ولاتا كالوش يما بيشتر منال بو بيتين بلام همان كيشي او كاتي اوان مان هي يعني اگر او جنس حتى استاش او كاتا ليرب مادو همان كيشي هبو يعني آسويك يرنيه بو سعر السر باش هاو رجان خو اولاتانش هلا سرتاو بو بهشتي دروز نبون اوانيش كو مال معاناتي غورا غوريا نبو بلان بهولي همولا قول درا اولاتك تشاك بو او بهشت دروز كري بو ايمناتو اينو بهشت راست يعني خو زور بكوتي بيدالم امان حكمت ايوي لسر حسابي تمني جنش لسر حسابي تمني يمومانان اولاتك باشكا باشي شيناكا امرو بوسبي سبي بو دوسبي شاكسازيكا بانی الان نیکم دو بانی شخص همو شخص هزه که لکم کردنوی موچه امو او فرمان برانا خوی بینی تو یعنی اما وایلی کردو که گنس بتوانه نه یعنی ناچار بیه هیچ اصوی که رون لبردم یعنی بیو بیو سفر که دست خوش سپاس اما بردوام این لگفتو گو کردن لطوره که من پشک میکا سلسر دوخی گنجانه که اینو لحریم کنیست زنیم برداومی لگفت و کمان لسر دوخی گنجان لهرمی کردستان و بتعبتی کوچی گنجان کاکسی روان که تک باز لکوچ که این بردو آرسته کمین آرسته کن او گنجانن کپیان و ملاته هیچ امیدی کتیانی و به سفر کن برون و آرسته پیچوانی وانش ایشان اوی ک نخر نابی بروین قبل ملاته بمنین و بجدار بین لگوران کاری لولاته که خوانه لیک تو قصد کرد ول کمپی پنابران لگ پنابرک آنها هم آرسته لمانیان زالتر لوانی کن هاتون بو اوه طبعاً سروشتی برو بکن وای دور رئی جاواز دائما هیا ای کمون نای کم ای خومون نای خوم ای بمون نای هنم اما طواوا ام هاو رئی که لپیش عقصی بو کردین و تی ابی بروم او با قناعاتی خوی با قناعاتی 500 کس لو برادرانی اوه هاو رئی که ترالی من نارم امی بنیاد نیم امیدی که هی امید تاکشتا که کتایی نایر او امید چه لای ایو که تانوی نرون لیر بمین و گران کاری بکن و اولاتکی خود هم بجرد بله به تاکید و که سیرانه مجرد پیکر امید هی لای بشک لگنجان دیاره لحرمی کردوستان طبقه یک دروز به چین یک لگنجان دروز بو که لانجامی او ظلم و عدالتی لولاتا هی ایو گران کاری بکن ایو که بجداری سیاسی به تابتوانه امید یک بخش با گنجکانی هاوری به چینکانی تری کمالگاتا گران کاریک بکره او رفاهیت و او جیانه که گنجان لیره بایران با اروپایان سفره کن با اولاد یکی تر بتوانی لیره بدی بینی بگو من امیدکان زورن لچالاکی مدنی لبجداری کرنی سیاسی اتا اگر با کومنت یکیش بی تو بجداری لوی کبته گران کاری بکی ل بلام گنج نماوی را بردو علی هرمی کردستان زور رگای مدنی تحقی کرده و هیچ چیش گوی لنه جید بله آخر لم حالتا بیم بگرین و با میجو میجوی جیهان سیر که بیخونه رو همی ببینه تا یسا هیچ ظالمه یعنی هیچ دسالاتی که دکتاتوری توانای اوینه و کلا چارک صده یک زیادر یا لنیو صده یک زیادر حکم رانی بکا دواجار توری خلق دواجار کنه امیدی خلق وایلی یکات اگر با شورشی مدنیج نبه با رگایشی تر با رگایشی بابلین اتوانی تا بگاتا و حالتی گنجگان انقلاب بسر ده سلادارانی ولاتکه هنه بکن زور اصایی لحالتی که اگر ام اوندن امید بوین اوندن رجبین بوین لولاتکه خومن لچینه کی مافیا اصا که حکمی ماکن پیمای آسایی اگر برگاهی که ترشتاقی بکریت او بگران کاری است. تاکسی رو اگر گند سفری نکن لیره مایوا. هیچ امیده که با اوی که اما بتوانین لیره جو بهشت دروس کن که خلق خونی پیوا بینه؟ ام لیره کتای قصگانی که که علیه لنا امیدی امیدی دروس دکره. لنا زانین لجهلا یتسر علم. امید هیه او ولاتانی که بهشتن چه کرده دی بهش خو به بهش درست نبود خلق کان کردی آنها من الان لیر و دست بیه کین بیانی ساعت دوی نیو رو به پیپتی لبردی مزگوتی گوره هزار کس کو کین و آوستین الان ام باشه مزگوتی گوره بوسر و پاگ کین و اوی پیسی کدوم پیالن مک عیبه اما بهشته
بله مالی خومن هر کسی گلوبکی داغرسان لتوارد که در اوبیالین مک عیب گلوبکی پوشن روی کار باسر بنده زبلاکی بر درگاه کمان اگر یکی هاو زبلاکی مالی خوی هنر الین مک عیب مک عیب او عیبانی که باس مان کرد او که او خات سر سیستمیک که دسال دار دزین کابی بله مک عیب فروشیاره که بزرگ بزیابی آن فروشی تماتی خرابی پیانه که بله عیب مک ام عیبانی که ام پی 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 من عیب ولو ولاتی تر با سیستم عیب کرده و وادلی که بی کی با سیستم یک ولاته که هیچ نبی گرکی خو من بکنیم باوی که امیدیک لپاکو تمیزی طبعا تو سیستمی دیموکراتی اوشته که من آزادم لقصه کردن بلام آزادی من تا اوکاته که آزادی برز دست بیه که آزادی من کوتاهیه که ای برز دست بیه کرد کوتاه ایم همو یه چگلم تاکانی کلی را اصورنه و همو من آزادی نر روشت نون روشت نه که نارم چی اکم که الان من امید ابخشم به هزار گنج بقصه به میتودی عقل اتوانی هزار حکم برو خیانت یعنی اگر چوالمان کرد اگر هموی چوالی کرد ای چه ما ای خوشک دایکه ما خوناتوانه برو ای دایکه پیرکه خوناتوانه برو ایوانی ای امولاته بو چی بجی یالی او امید گوریه که گنج بتوانه بشدار بیل با پروژکان خو به معنوی به بشداری کردنی همو او نه انی که کاکسیلو ماسی که بشدار بیل وای که دوخله مولاته ابو گوره ایتر امش پیس مان بو به بو سفر و سیاحت بروی نداره و نکته اسمان با او به بروی نولاته که من بذارم. بله کاکسیلون احمدی بزرگ ل حالت کان که لهرم کردستانه. باشه من اگر تنها بدو رفاهیت و خوشیانی خم کنم برم بر ولاته که اروپا ایتی لک سوپارکی خم کنم. چی ل نویده هاتوی خم کنم. آیا ولاته کی وکو دولی اسکندنافیا با سوئد من منور بگیرن؟ آیا آنیش وکو ایم من نبودن رابر دو اگر بگرین او؟ بالام اساس 2000 شکر دویتی تنها عمر فنا بون که اوکی ایم هاول اند او شخص سازی کن گران کاریب کن دیار ایم زیادتر پسینه لاین سر لاین کمالایتی کش تنها لسر آو نبین آبوري و سیاستی ولاد شونه اما هی نگیش تون باود در انجامی که ایم بدستی خومن خریک ولاتی خومن تکین دو اثر انجد با کرتی پیم بله کوچ با جهشتنی ولاد چاره سری دوخی هرمی کردند که قیرانه کنید دوخی هرمی یعنی چاره سر با قیرانه کنید. او امیدی که زیادتر بخش با دریش کردن وی ماید صلاتی او کسانی که ولاد برای وابن. چون که آمانجی که او آنها که گنجکان ولاد بجی بیان لبروی توجه که رخ نگرو بنیاد نرم ل ولاد دا. که اکسیروان با کرتی پیم بله گنج ولاتی بجی نیلا مایوا چون مینه تو او پروژه جدیانه چیه که ابی مینه تو تیا با گران کاری لولاته سر عقلی که خوندیانه لسر تاو ناوندی و جامع آنها سر عقلانه بزنن سفر یک بکن بلایی که مو حکمت ابو هر مالک یک کس بنی ربو سفر دبی و کویت آنها همی نمونن سفر یک بکن بزن دولتی اروپی چون نشین بزن دولتی کندا چون نشین ام سفری آنکر بیان او میتوده اینجا وازل میتودی شرجنی و وازل میتودی هوتی هوتی آمانه بیرین با پرایکتی گنه سر عقل که همو کسیک بر پرز بیاد ل اسلوبی خلقانی تر برپرسم ترسی نبود من برپرسم ل اسلوبی جنابت بر زنی مر بر دوامی ل گفته گو کمان ل توری کی تر اقساط کن ل سر بچونی کاملا گنجی که آیا با جهشتنی ولاد چاره سری دخی خیران کانی ریمی کردن که یا خود نخیر دبی منی نه ول ولاده که خمانه قران کاری برزان بردوامی لگفتو گو کمان لسر کوچی گنجان لحریمی کردستانو حکارو در انجام کانی که اکسی روان با لو خالو دست پیب که اینو که استا کمال کی زور لگنجان گیشتون تاو قناعاتی که کوچ چار سری دوخی حریمی کردستان ناکا چلا روی سیاسی چلا روی آبورو و اوروپا با همون رگ ناخوش و سخته او به هشتا گورنیه که خونکانی اوان بینتی بای بریر ناو لولاتا که خوان بمین نوا استا باقصه لسر آب کن معنی ولیره اتوان با میکانیزمی که باش دار بن لگورینی او دوخی که لیره هیا میکانیزمی عقل میکانیزمی اوی که ایره چول ناکم لیره نارم من امویت بدر لوی کرد زوری با چک با سیاست با گفتگو لگل همو لگل نیارکان لگل خوشه ام ایشانه کردوه بلام استا ابی عقلی گنجکان من با کچو با کره و بلد ایما واز ده سیاسیت کان یعنی با لجوری داخل و کان بخوان موضوع سیو بخون ایما ایشه که ترکین من برای من میتوده که تربیت اچین برده که سرا نک حفظ شو باتو روشانی تر بسیاسی بکین اما یعن ناو ارین یکی نیسان یکی حزیران پنجا کس کو بینو اکین به هزار کس لره فیسبوک و حکمتی مصر یعن بروخان ایما الین ناروین بلام ایکین باوی که ایما چی معنی ابه
ایوا با پرکتیزه بکن ام میتودی که ایتر هر تو حاکم بیتو هر تو حاکم مطلق بیتو هر تو همی بفروشید و بکرین نای قبولی ناکم و ناجرم بلا من ابي لويشا گنجکان هاوکاری ولاد بن هاوکاری حکمت بن ما فکان سر جمع هاو ریما ور گرین تو و گنجگ و خوین کارگ لمولاتا برواد بوی که تا چل لگل اوی که کوچ اتوالی چار سری قیلال کابکا یا لخیر مانو ما لحریم کردستان و بجداری کرد ما به همو او چالکی مدن یعنی که کاکسی رو ناماجی پکر اتوانین بجدار بین لگور رین دو خکه بله سرتا مه دست خوشتان لکم که درفتان با امر رخصان و گنج یک باز لپرسی بکن که پیوست بخو منو ایش پرسی کوچی گنجانا لراسی دا کوچ کرنی گنجان چار سری دو خکه ناکه اگر امال ولات برون دو خکه رو خوی منه تو هیچ چار سر ناکه بلام اگری هیر جیانی کسکا وقتا که چار سر بید بلام جیانی کوی کوملگا کوی گشتی کوملگا د صلات چار سر نابه بلکو ایم آبه وکو گنجکان لولاد بمینی نوا ایش بکینو بردوان بینو هر وقت کسی رو نماجه پیکر پیوست عقل خو من بگارین بنیادی کوملگا بگارین او ایشانه چیه ها ره و گنجک تو حزا کم سرن جب زهر ما ایشانه چیه که آبه بیکیم بگارین دو لپشترا گنج چی نکردو برای تو؟ کردو یتی ابی ایم بر دریجه با کار بده لباری کمالایتی ایش بکن و لباری سیاسی ایم بجداری چالا بجداری که اکان سیاسی بکن لباری آبوریا ایم لکرتی تایبه تا ایش بکن گنزکان و لیرو دا لسرمایه دارکانی کردوسانه کم اوی که سرمایه چی باشانه بتوانن کرتی تایبه برو پیش ببن بو اوی گنزانه چی زور ایش بکن لا کرتی تایبه دا بو اوی آبوریا چی سر بخویانه به نکو نجر دا صلاتی حزبکانی کردستان که بریاری سیاسی هم به دست خویان نبید لیره و اتوانین بنیادی کمالگا برو پیش ببین بلام اما بر روش کدوان نکره به سال نکره بلکو پیوستی به پروسه چی دریش خواهنه که سیروان او ها ری من اماجی بکر اگر گنج لیره کوت بکن رنگ لروی حیاتی خوی وقت تاک یک جیانی خوی بگوره بس ای کمالگا آیا اروپا اتوانه جیانی تاک کن بگوره؟ جانی تاکان ناتوانه بگوره حتی خوی نفسی ذات که نگوره هزار هم نمونه هیا یکی گچه با اروپا و یکی گچه با امریکا و یتوا هر به همان شوی عقلی خویتی فلسطینی گیان عربی گیان فارس گیان مغربی به همان عقلی خوی چون بود دست بگرو ابی عقلی انسان که ذاتی خوی به هول بات لبه من نمونه یک دیمه لسر خوم من فاشلترین قتابی قتاب خانکانی کردستان بوم من لأدبین بزور طواب کرد کچوم اوی حزم اکر شتیک بم لبه خویندم خوندم فریزمانم اینجا هاتم هاوکاری خلقی پی اکم ابی از ذاتی نفسکه خوی او موهبه تیابه ده صلات و حکمت لکوی بجداری کرنه لم گران کاریانه خود زانی گنج لیر زور بیل ده صلات راکا لالمانیا یا لهر ولاته که دنیا که خلق لیر و اچه تو بباشتی خوی زانی ده صلات لیوش یعنی که خوشی با خلق کانی رف فراهم کردو یا بجدار لگورینی او جیانی که او ایوید بوی فراهم که بابوچونی تو ده صلات و حکمان لحریم کردستان لکوی اوان که بجدار من لوی که گنج نرو و بجدار من لوی که او دوخه مدنی که تو باست کریم و توانی لیره بی گوره ده صلات لهمو که یکانه بر پرسیاره ایتر هر کسی که توید یعن که فلانه یعن من فلانه یعن که فلانه لهمو که تکانه پیویسته من باوری من وایا جاری که تربیب گرینو لباخچه منالانه و لروزه و لحظانه و لقتابخانه سرتایی و دست بیب کرده تو دست بیب کرده تو بایی که پی بلی تو امولاتی توی نبی شد فریبیت از امولاتی توی فیل فرج تیام که امولاتی و سخت جدی تیام نکری لکسی قبول مکه لباقتی قبول مکه امولاتی توی که هتاو آگداری به هتاو چون خزن اکرید اینجا ده صلات تا اند صلات چیه منو تونین ام هفته نه هفته کیتر سال کیتر طاقه امید هیا امید بایی که ام ده صلاته ابی جو بگری ام ده صلاته با استوایلی هاتو لبری او قصانی که کراوه بدلی او نبو بس خو هیچ کشه نبو هیچ تأثیرگ نبو ابی زانکو کان لگل باقشی سوانه کان هر دوکان لیک آستا ایش بگری ما مستای زانکو خب شرط نیه بازه زانکو ایش که با ما مستای استا من نمیستو ما مستای که زانکو سردانه که باقشی ایشی من علام که یان کتابخانه که سرطایی که بزانه چون ایشی تیه اکره وزیری پرورده چون ایش لو منالانه یا که پرورده بکره با نمونه او ده صلاتی که لالمانیا هیا خو لخلق والب جراوا وعدیات با نمونه لحرب جاردنه که حزبی فلان وعدیات الله اما لما با سالی ده هاتو تر قطوی بیبسی لما نو ایکین بوانه با چی باشه اما مزایکانی و زودتر فره ایری زودتر کمتر شکریت با نمونه بازه کم بلا هم که حتی سر حکم اوشتی نکر خلقه که پیاله جو بگره تو ده صلاتی که دروزن بوید
دنگت نایمه دنگت نایمه نایی توسر امشوینه هره جان اوی که او باسی کر لوی گنج و هاولاتیان توانن سزای حزب سیاسی کن من کاسم دا صلات و بجداری لپروسی سیاسی کن گنج لیره توانیویتی او بکا بو او تاقی ناکاتا بداخو لیره گنجکان نیان توانیو کاریگری لسر دا صلات دابنین تنانت دا صلات هر چیکیان لیب کاتو هر هی چیکیشان بو نکات بشه چی زور لگنجکان بدوای د صلات کوون چپل بو د صلات دارکان لیدن کمشت کی زور خراپه که چکلو ګوران کاریانی کله داتو د بکری او گنجانی ک رخنا اگرن او گنجانی ک امیدیان لنا براو بتای بتی وانی ک رخنی ان هي او انتمان هي بو خاکو نشتیما پیوسنا کاونه پرمبل کو پیوس او گنجانی لرب مینو کاریګری لسر او گنجانی تر دروس کن ک چپل بو د صلات دارکان لیدن بو او ایم شپ ام بلین نخیر او دروتان پیشتر لګل مکر له بجارنی پیشو ایمش جاری کتر دنگ تا پی نادینو بلا مگر من هر وقت بابتا کل سر پرسی کوچا که گنزکان کوچا کن زیادر وانی که کوچا کن اوانن که وشیار و کراون و آگان لدنیا هیا داخراونین اگر اوانا همیان لکردوسان برون ایچه لکردوسان بمینه تو پیوست او گنزان بمینه و کاریگری لسر گنزکانی تر دروس کن کبلن اگر هر جارک دا سالات دروی لگل ایمه کرد اوی که چود دا سالات و دروی لگل ایمه کرد ایمه جارش تر دنجی پینا دینه و بلا مگر هر لسر او رتمه ایسا بردوان بی با دلنیای و گنزکان ناتوان هیچ کاریگری یک لسر دا سیستمی سیاسی و دا سالاتی سیاسی دروس کن کاک سیروان تو بحکم ورجر یکد لکم پکانی اویا که قصد کردو لگل او گنجانی که هاتون بوچونی اوان لوی چون بوله سر سیستمی سیاسی لیرم بونمونا زربه اوانی که اوتوان اوی من بجشت و بیزار بوین لو دوخه هوکاری گورو دیاری اوان چی با اوی که ایره هم بجشت و هاتون با اوی هوکاری که اوی که کوتمانو که مروف معاملی لگل نکراوا ما فکانی دستبر نکراوا حکمت داوی ارکیلیه که اگر تو حکمت داوی ارکیلیه که ابه دو بسی اونده ما فد باته که ما فی یایتی توش ابه ارکت ها به ارککانه بجی بجی که یه تا اوی لخلقی ترو بیستو لفلی مکانه لگورانکانه بیستو هم آزاده کان رهان وانیه طبعا اما یعن وانیه که یه تا اوی بهنه که برای وایه که کارتی که بانقی اینه برو با عرضی خوب پاره در بینشتی وانیه حد سقط فکره بلام نامری لبرسه بلام کرامتت پاره زراوه بلام که درو اکی رک پیتا و ایا بلام که فیل اگلیه که اکید همو جاره الی احبی رجنه چارمکه شتی که زور جوان دو زلام لدرو پیاسا کن پاسکیل یک یک برینار کن یان شتک فرین الله پیرش نک سیر معنی گه رسم معنی گری ما مکه یک سر الله مکه اما که والیا که ما فک پیشل نکی ارکی کی خوش جبه جب کیت رجان ما می دو اثرن جی توب زانم لسره وی گنج باشه همو مان کو کین لسره وی ک نرو لولاته کی خو بمینه تو بجدار بیل گورینی امولاته چو ک بولاته هی آینده هی گنجا همو مان لسره او کو کین چیب کات گنت او رخنی هیتی او زی که هیتی به وسه بی کا بوزی چی ایجابی بجداری کا لکای سیاسی و هر وا او رخنه زدی که هشتی لبواری مدنیت چی زدی ایش بکات بو ای بتوانی کای کوملگا بگورین اقلیت کوملگا بگورین امش هر وا بروج کدوان ناکری بساله کدوان ناکری اگر لواری استراتیجی بو گورنی بنیادی کوملگا لری کومل ناسیو پیوسی بلانی کومو بتاری گسدی که بو او اقلیتای که اسه بی گوری اگر امش نتوانی بروبو مکی بخوین بدلنیای او مندال کامر لدای که به ادوانی بروبو مکی بخوا بلا مگر ام امر برون او مندال کامر لدای که به دوای 22 سال ترکا 22 سال او شمان اولاته جیل بو ابی ام لرب منینوا ایش بکن روبروی او د صلات ببینوا که ایویت ایمه له ولات برونه درو که ایوی او کسانی رخنی زدیان هي رخنی بنیاد نری یعنی برونه درو له ولات تنها او کسان بمینوا که سریان بو لقین ک تپلیان بو لیدن بو من لیروا هر چنده مافی اومنی بگنزه بل مرو یاخد بمینوا بلا من وک براق داوان لیکم له ولات بمینوا ایش بکن دهاتو مان گشبت دست خوش کاکسی رو حزا کم لدواجارا سرنجی تو بزام لسر اوی تو بحکمی و ازمونهی که حد بوله وی و لگل گنجکانا ایشت کردو لناو پنابرانا بوی لکم پکانا حزا کم دواین سرنجی تو و دواین آموشگاری و دواین زانیاری تو بو گنج بو گنجانی که اعنو سفر کن بین چون بین لوی چیب کن اگر بریان را بگرن و چون بگرن و حزا کم بکرتی سرنجی تو نسید بله سفر کردن ما فیهی تایبتی همو کسی که اما معنوت بلا لم زمانی استایا که سوریا و افغانستان و ایران هم گرعا کن توی تیانه بید با
گنجی گربه علم لم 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 لشواه توی تیانه بیچون که هم لرگا کتوشی نهامتی بی هم لیش جیبوتونیا آرام ابیتوه کی وست سفر که میتوده که یان ران رروی کی درون ناسیه اگر من به هواشی قسم لگل برستانه کرد توش یه تو خواره و هواشی قسم اگر دنگم برس کده دنگم برس کده و حتی تو با دسالات بدا صلاتي بك ايش بها دكاتره طول سنه نواهي بدا صلاتيش الين طول ما كره ولا جنجا كانت بجنجا كش الين وايلي ما كك طول ولا بكاتره اگر هاتش ناوي صبر تام به فيربن نس خوش كاك سيروار برزان بم جورش هاتين كوتا يلقي ام جاري برسيجنج بهيوان لما القي شاتواني بيت ما سرست راكشين بو بابتي كوتشي جنجان هو كاركاني روشتن و بریاری گرانه و معنوی لناو خوی اولادا. به هیوام تو اینیم بیتمان لسر ام بابتا گفتگویی که باش پیتال قیداتو و خواهی گورتان اسپیرم خواهتان لگم.